شیکاری شعری شاعران و مفتی عێراق و کەساەتی ئاینەکە مدررییسی کوردیه ساڵ تێپەر دەبێت بەسەر کۆچی زانایکی عینی و ناوارێکی کوردستان و عراق و دۆستێکی ئەدەبوو بواری نووسین و شعردا مامستا عبدول کریمی مدرڕیس ناوی تەواوی عبدولکەری مححممەد عبدول فتاها کە بەمەلا عبد کەرمی مدرڕیس ناسراوە ساڵی 191 لەگووندی گوێزەکوێرەی سەر بە شارچکەی مەریوانی ڕۆژهڵاتی کوردستان لەدایک بووە لەگەڵ هەلگیرسانی جەنگی یەکەمی جیهانیدا لە مزگەوتی مەڵکەندی شاری سلێمانی دەست بەکار و نیشتەجێ دەبێ و دواتر چۆتە مزگەوتی مەلاام حەممەد ئەمین بالی کە دەری و لە ساڵی 19 192024ش لە ئاهەنگێکی فراەندا لە شاری سلمانانی مۆڵەتی مەلایەتی وەرگتووە بۆ درێژەدان بەکارەکانی دەبێت بە مامۆستای ئاینی چەند مزگەوتێکی گوندەکانی کوردستان و دواتر دەچێتە بیارە و ڕۆژانە سەدان کەس سدانیان کردووە و ماوەی زیاتر لە 25 ساڵ خزمتی زانست و فهنگگی کوردی کردووە مامۆستا عبد کیم لە بوارەکانی نووسین بە زمانەکانی کوردی و عربی و فارسی خاوەن بەرهمێکی زۆرە و زیاتر لە شپەرتووکی ئاینی مێژویی وێژەی بڵاو کردوتەوە لەوانەوەرگێڕانی قورآن و هەندێک بابەتی بە کوردی کردووە و لە شعری شاعرانیشدا چەندین ساکردنەوە و شیکردنەوەی بۆ شاکاری شعری کلاسیکی کوردی کردووە و لە نمون ئەو شاعرانە مەولەوی، نالی مەحووی و فقی قادری هەمەوەندی مدرڕی سوۆگ نووسەر زانای ئاینی شاعر و مفتی کوردی سەدەی بیە مەژمار کراوە و چەندین شعریشی لەژێر نازناوی نامیدا بڵاو کردوتەوە نامی لە ژیانیدا چەندین لێک کۆڵینەوەی لە بوارەکانی ئاین و ئەدەبی کلاسیکی کوردی ئەنجام داوە ساڵی 1960 دەچێدە شاری بەغداو لە مزگەوتی شەخ عبدولقادری گەیلانیدا دەمەزرێت و تا کۆتای ژیانی، دەمێنێتە و دواتر دەبێتە مفتی عراق و باوەڕپێکراوی کۆری زانیاری وڵاتی ئەردەنیش دوای تەەنێکی پڕبەخششی زیاتر لە یەسەدە و خزمەتێکی زۆر بەکاروانی ئاینی و ئەدەبی دواتر لە تەمەنی س4وار ساڵی و شەوی سی ئابی ساڵی 2005 ماڵ ئاوایی لە ژیان کردو لە مزگەوتی شەق عبدقادری گەیلانی لە شاری بەغدا بەخەک سپێردرا.